Slotan Lebet, F-E, wata isia, dakata fan edition, wata barhamek taibat bafanakan la Samsungo. Ama Galaxy S23 F-E-O, Samsung gala taibat bafanakan, ba hawadarakan man. Babzanin barast, shtekea taibat bahawadarakan, nirkha taibat mandia, siya. إذا بيشوي بسم الله روشي فيديو كوا بيريد نسي سبسكرايبي كانالا كان مامكو لايك وشيري فيديو كان مامكو كومنت اكيش بزي فيلا لرأسي ده أما بايله لكساتي جشتني أتاوك أمرو هر سرقالي تاقي كنوي بوم بسم الله همو ريكا ولي تيبقم لتان نشار موه لروي ديزاينو لتواوي موبايل كاني سامسونج ده چه واتاش تيغني بلاي جي آواز بيت بو لبروي ام ديزايني كي والي ردي بينن بيگومان ناسنامه يكي تايبتي موبايل كاني سامسونج و سامسونج جوا باساني دست برداري نابه كواتا لروي ديزاينو هاو شوي S23 و ايتر تنانت موبايل از ممنون كانيشا بلام لروي كواليتي واتا بيل كواليتي بيگومان لا فلاكشيب That's it. بولا بروي كرستكاني لا S23 لسن. باشا. بلاني كم لروي پشتوا پانيلي كشوشة من هي با غورالا غلاس پنج پارز راو. غورالا غلاس پنج پارز راو. باشا. و بگمان لروي پشتوا شي هر غورالا غلاس پنج. او فريمي كي والي رده بینن المنيومي كي پتلا. بجوريك هندك من سرنز من لسر وشه يكا كمك استورة. ولان پيم وايم استوري وايك ردوا كاما پتو به. وايك كاتك بريش بيتوا برگی برکوتن بگره هر دمیو لسرطا و سرن سنبو راب چشم چون کار اصلا خو استا هر لگل اوی ام ویدیو سیده کن سرن سنبو دا چید بلا که ام رشینه یا ام چوار دوره زوره باشا ام سرن زمان هی بلا ام لگل اوی سرن زده بزنه چند تایبن مدی دی که اصبرزی هی موبایل باشا چشکه 209 گرامه S23 FE. تو هم بلم چشکه اونده زور نیا چون که اصلا موبایلشی فلاکشی پیش لوانه هر اونده به کمتر نبه بلای والا هنده چشی سوکا اما وای کردوا بلین لانشی نرینی به زور چاکا جگه لمانه من پیم وایا S23 FE با تواوی تامی فلاکشی بده جگه ل او رشینه که لیره لروی پیشوی هی با تواوی تامی فلاکشی بده بلا راسخوله چیو دست پیو کم هاوریان سیدی کن برگی توزو او دگره با بروانامه IP68 موبایل کانی سامسونگ باو ناسراونو امش تگی تایبتا باشا لانه بلن خود تایبت نیه به S23 FE بلا امش بیبش نکراوالی اما یک دو وایرلس چارجینگ لانه بلن اصلا زور خلق بکاری نانه من بکاری دینم و براستیش سودی خوی هی لو گرن ریورس وایرلس چارجینگیشی هی گالکسی واتش 5 کت هی واتش 6 هی راست خول سر پشتی موبایل کتی دانه پی برگای کوا بیستو که چی وایرلس ته به همان شواس لسر پشتی S23 FE دانیو برگای کوا حتی او کویشت بم تایبت من دیانه نبه نزانی امانش دی تایبتن براستی هر وقت موبایل پنج مورکی لیره لجر رون مایو اپتیکلا بجوره که خیرایا و چوسی که زور باش چی هیا امانه تایره شتی زور زور باشن هموی لاستی فلاکشیپ دان فلاکشیپ هر اوی که وایرلس چارجینگی هیو و ریورس وایرلس چارجینگی هیو و پنج مورکشی جر رون مایو خیره بیت زور باشه ای رون ماکی ایویش براستی تامی فلاکشیب داده 6.4 اینجا ام قباره پیموه قباره که گونجا و تا هنده بچوک نیو که گالکسی S23 من پیموه S23 بچوکه اگر براور دیکن با هست پیدا کن اما 6.4 و داینامیک امالیدی تو اکسا 120 هرتزه من نالم LTPO یا بانمونه لیک هرتزه و خوی بگونجه نتا که 120 هرتز بلا هم لگل زوربه دوخکان هیچ گرفته کینیه و لجه روناشی خورده بانمونه لکل دروید هیچ گرفته که نبید لبینینی نوروگ لسر رونمای ام موبایل و تا ویدیو لیده دید بکاری دینی با هشتی چی اصایی چشینیه تناند لپیک و تا للوتکه ده روناشی که 1450 دبید و تا خوی دیگه نیت ام روناشیه هشتا اما زور زور باشو دتوانم بلم ل چوارچیوی یعن ل رینجی فلاکشیب دایا چون که 1450 زوره براستی اما سوارت برون ماکی بلند گوکانی ستریو
ئازبەرزو دەنگبەرزن و بەڕاستی دەکرێ بڵێم بێخەوشیشن دەنگێکی زۆر باشیان هەیە تۆ بڵێی ڕکابەری نیە بێگومان ڕکابەری هەیە لەوانەیە بەرزتریشە بێ بەڵام لە ڕووی کواڵیتیەوە کواڵیتیان زۆر زۆر باشە بەڕاستی ئەوەی زۆر زۆر سەرسام بووم ئەم سێ کامێرای پشتەوەیەتی و لەگەڵ پێشەوەشی کامێرای سەرەکی 50 مێگاپیکسڵە وێنەی جوان دەگرێت باشە کامێرای ئەڵترا وایدەکەی 12 مێگاپیکسڵە ئەویش بە هەمان شێواز وێنەی جوان دەگرێت دەچرکێنێت و کامێرای تەلەفۆتۆکەی 8 مێگاپیکسڵە و توانای هێنانە پێشەوەی ئۆپتیکەڵی هەیە بە 3 جار و تا 1-2-3 و بێگومان دیجیتەڵیشی هەیە تاوەکو 30 جار هەر یەک لەم کامێرایانە وێنەی زۆر باش دەگرن و لە بیریشمان نەچێت کامێرا سەرەکیەکەی OIS-ی هەیە و تا جێگیرکردنی وێنەی هەیە کە ئەمە شتێکی زۆر زۆر تایبەت هەموومان وێنەکانی سامسۆنگ بە جۆر لە جۆرەکان دەناسێینەوە لەبەرەوەی داینامیک رەینجیان باشە و هەروەها وردەکاری باش هەیە لە وێنەکانیاندا و لێشتا نەشارمەوە سامسۆنگ ئەلگۆریتمی زۆر زۆر بەکاردەهێنێ بۆ باشترکردنی وێنەکان تەنانەت کاتێک کە وێنەیەکیش دەچرکێنی هێشتا لەناو ئەپی فۆتۆس ئەپی وێنەکان تۆ دەتوانیت ئەپی گەلەری تۆ دەتوانیت وێنەکەت ڕیماستەر کەیتەوە لەناو ئەپی گەلەری دەتوانیت وێنەکەت ڕیماستەر کەیتەوە واتە باشتریشی کەیت ئەمە لەلایەکی دیکەوە ئەوەی زیاتر من پێی سەرسام بووم بەڕاستی سامسۆنگ لە توانای کامێراکانی کەم نەکردۆتەوە لە ڕووی تۆمارکردنی ڤیدیۆ واتە ئەم مۆبایلە لەگەڵ ئەوەی نرخی لە خوار فلاگشیپ ئەوەیە هێشتا بە فۆرماتی زۆر بەرز باشە بە ڕوونی زۆر بەرز تۆ دەتوانیت تۆماری ڤیدیۆ بکەیت 8K 24 فریم لە چرکەیەکدا کامێرای پشتەوە توانای هەیە ڤیدیۆی پێ تۆمار بکرێت ئەمە هیچ 6 فریم بە بڵێین 4K 6 فریم لە چرکەیەکدا و زیاتریش بە هەموو کامێراکانەوە 4K-ەکەی خۆت دەگری و هیچ کەشەیەک نیە لەوەدا باشە و لەوەش سەرسورهێنەرتر ئەوەیە کامێرای پێشەوەی کە 10 مێگاپیکسڵە ئەمە هیچ وێنەی جوان پۆرترەیتی جوان و دیاریکردنی لێواری تەنەکان چمرۆڤ بیان هەر تەنێکی دیکە بێ کە لە وێنەکەدا دەری دەخەیت هەموو زۆر بە جوانی دیاری دەکات هێشتا کامێرای پێشەوەشی بە 4K ڤیدیۆ پێ تۆمار دەکرێت ئەمەش دیسانەوە شتێکی زۆر زۆر باشە بەتایبەتی لە ڕۆژگاری ئەمڕۆدا کە مۆبایلی بابلین مۆبایل زیاتر کامێرای پێشەوەی بەکاردێنرێ بۆ نمونە ئەو ڤیدیۆ پۆرترەیتانەی کێمە لە تۆڕە کۆمەڵایەتەکان بڵاوی دەکەینەوە بەڕاستی مۆبایلێکی لەو شێوەیە زۆر زۆر سوودمان پێ دەگەیەنێ بۆ لەبەرەوەی توانای 4K هەیە لە کاتی تۆمارکردنی ڤیدیۆدا تاکە شت کە بمەوێت لێرە سەرنجی بخەمە سەرەوەی بە بەراورد بە مۆبایلەکانی تری بۆ نمونە من ئێستا گالەکسی زد فۆلد 5م لەلایە کامێرای پێشەوەی توانای تۆمارکردنی ڤیدیۆی پۆرترەیتی هەیە بە 4K بەڵام ئەمەیان 1080p پۆرترەیت ئەم جۆرە ڤیدیۆیە کە بەشی پشتەوە تەلق دەکا و جەخت دەکاتە سەر خودی خۆت لەگەڵەوەشی کە 1080p واتە فول HD هێشتا ئەوەی باشە بەڕاستی ڤیدیۆیەکە ڤیدیۆیەکی کواڵیتی بەرزە ئەوە نیە ڤیدیۆیەک بێت پڕبێت لە نۆیز و ناشیرنی و دوازار هەر حەزت لێنە بێ بڵاوی کەیتەوە بە جۆر لە جۆرەکان پاکیجێکی زۆر زۆر باش هەیە لە مۆبایلێدا بەتایبەتی بۆ ئەم نرخە دەتوانم بڵێم کە پاکیجێکی فلاگشیپە و ئەمەش تامێکی دیکەی فلاگشیپ لە S23FE ئێستا پێم باشە بینە سەر چیپسێت و چوستی و پەرفۆرمانسی ئەم مۆبایلە لە ڕاستیدا ئەوەی کە لە عێراق و کوردستان بەردەست کراوە چیپسێتی ئەکسینۆس 2200 لەسەرە لە دەرەوەی عێراق لە چەند وڵاتی تر بە سنابدراگۆن با بڵێین بەردەست کراوە بەڵام لێرە ئەکسینۆسە ئەکسینۆس زۆر بەمان باسی ئەوە دەکەین کە گەرم دەبێ بەڵام من ئێستا دێمە سەری ئەکسینۆس 2200 4 نانۆمەتریە GPU مۆبایلە ئەکسکلیپسە باشە ئەکسکلیپسی 920 و ئەم مۆبایلە ڤیپەر چەمبەری هەیە بۆ سارکردنەوە باشە لەگەڵ هەموو ئەمانەشدا دەتوانم بڵێم ئەم مۆبایلە پەرفۆرمەنسی باش بوو بۆ ئەزموونی یاریەکان PUBG و هاوڕێکانی باشە 6 فریم لە چرکەیەکدا من ئەزموونم کرد لەوە زیاترم چنگ نەخست زیاتر بێ PS و هاوشێوەکانی لە کاتی ئیش پێکردنی ئاسایی هیچ گرفتێکی نییە
لهندگ لو یاریانی که گرافیکی برزی انتدا بو یکم زرکاته که ایشیان پرگی کمیک گرافیکی که کبلای لاغ هست پرگی بلام یک جار او رو داده دوائی دوباره نبه تاو و تا هر لگل یکم جار لودمون دوائی دوباره بونه و رو نده که تا دتوانم بلم بو ایش پیکرن و چوستی و پرفورمنسی باش بو و لگل ببراورد با بانمونه استا من گالکسی زد فولد پنجم للایا سناب دراغونی هشت جنریشنی دوی لسرا براستی ام چوستی که زور باشی هی ببراورد بانم نگه براوردی که این با او اما او چوستی نبو بلا ام با خودی او نرخو با ام جار موبایل براستیش تکی زور تایبر بو برحال من پیموایا گنزاوا و گرم بونی جوکو گرم بون ام لبیر نتسی گرم بون هی بطابتی اگر با ماوی درش یاری پی بکره هرچند او که اوی که تو لحاوین دا لپلی گرمی برز دا کاته که یاری پی دکی گرمی هستی پی دکره لانه بزستان استا کم ترستی پی بکره بلا هم گرمی هیا گرمی کش به طبیتی کاته که یاری پی کرده با ماوی کاج میره گیان زیاد استا کاتی اوی باسی پاتری بکنی پاتری چون که براستی ام رو گرفتی گوره ام پاتریه پاتری موبایل 4500 میلی امپیره باشه لانه بلن استاش تی دیگه هیا بونه 5000 و زیادتریش خیره من 4500 چشنیه لودا لبیر من نچه گرینگه هندکش تیل برسای بگرین لکاتی پاتری او کمپوننتانات او پرچانه کلنه او موبایل بکر هاتوا اگر به تو لروی افیشنسی او اتا بابلین لروی بکرینانی وزا باش بن او 4500 میلی امپیر لانه لپنس زاریش باشتر برگه بگره بونمونه چیپسیت اگهی اگر افیشن بید او زیادتر برگه دگره 4 نانومتریه اکسینوس 2200 و پاور افیشن تیشه لهمان که دار رام اکهی و کمپوننت اکانی تریش کاریگریان لسر پاتری هیه برحال اگر ازمونی خوبتان لگل باش بکنم من با بایله لروی پاتری و چهاروان نکره و براستی باش برگه گرد منوتم 4500 ملی امپیره ده به لچه موبایل اکی دیکه کمتر برگه بگره یک اگلوش نانه که زو سرنجی راکشن براستی دو خیستن بای زو زار باشن موبایله و تا که دایده نی که تای بکاری نیانی اوانی هر لخو با نمونه استعداد نو بیانی هستی لخو با بیتا لسلا نوت پینس یعن دای بنی روشی دواتر بیتا و سریب که گجا بیتا و نو نخیر نانه اما موبایل براستی سی روش چار روش شحنم نکرده تو پاتی اگه یشتر صدا 65 و 50 و آوانی تیده ما بوا تو دو خیستان بای و تنان هنده کار لبیریشم چو بوا ایفه اکش بکشن ما همون نوتفیکیشن نشتشی بوا تو بوا هشتا پاتی اگه زو زور باش ما بوا اولا لایک لایک چکا برگه گرتنی روژی هیچ و که هر موبایل اکی دیکی سامسونگ تواوی روژه که برگه گرتوا و سبارت بخیرای برگه ای کرنوش اما موبایل تاوکو 25 وات بخیرای برگه ای دبتو گلیتان هیا اوه موبایل کانی سامسونگ زوربن 25 وات 35 وات ده توانم بلیم لانه 45 شی هبه بلام اما 25 ها بلانی که مگر 35 وات پیما باشتر دبو بلام خیره ها او خیره ها یجنی بون نبلی لماوی اها چا اچی دو خومه و خیره پر ربه نه والا پیوستی بکاتی زیادتر ها با ما راستی بلین لیره اوی که جیوازه لموبایلی دی که بانمونه اگر بلیم موبایل اسمم نوانده باو دا جیوازه با بلین تامی فلاکشیپ داده وارلس چارجنگی هیه باس من کرد و ریورس وارلس چارجنگی هیه و دو توانی کشمیری زیره چی وکو گالکسی واچ ایتر پنج به شش به امانه که وارلس چارجنگ جانه راست خو لسر پشتی موبایل کتی داده نیتو برگایی ده کیتو که واتم منشتی باشن اساش پیش روی کتایی به ویدیو که بینم با بسی اشتم باب کم کمش تمی هی دیکی فلاکشیپ ها اما موبایل جوکو زربه موبایل کنی دیکی سامسونگ بچه بتی موبایل از برزکن 4 سال اپدیتی سیستمی پیدا گرد و تا اگر ما اندروید 13 لسر بکر بگم من اندروید 13 لسره و One UI 5.1 لسره لسره و One UI 6 برای و اندروید 14 برای و که تا اندروید 14 15 16 و دبی 17 شی پیب گرد اما للاگ للاچ گوا 5 سالش اپدیتی اسایشی منگانه و تا سکیوریتی پاتی پیدا گرد اما نش دی زور تایبتن و لبیریش من نچه One UI یکی که لو رو کارانه که براستی خوان تایبت من دی زوره نرمه و داشت کری بلم یکی که لو رو کارانه کمترین کراشی هیا هر دکری بلم نیتی چکا براستی من دمه که Galaxy Z Fold 5 بکردنم و اوشتانم نینه بینیو براستی تم پبلم اما للاک
بابه مسره وای که اسا ام موبایل چرنګی چی هیو نرخی چنده و رام و بیگ کشی چونه رام کی 8 گیگا بایت ولا جوری LPDDR5 امشته کی باشه و بیگ کی 256 گیگا بایت ولا جوری UFS 3.0 و تا چوار بکار نه اتو چوار خیراتره بلام بلینون لین سامسونگ سی بکار نه 3.0 مل لاگ لاچ کوا اورنګی کمن لاما پیلن مینت سوز اشکالا نعنعیه باشه مل لاگ دو رنگی دیگه شیا گرافایت لگل پرپل گرافایت تقریبا خاله میشی و لهمان کد رنگی دیگهش که مورا ایش برداسته هر یک لام رنگانه که تو ما بستد بو حضر لیبو دو توانی لب ناو رنگانه که چنل بجیریو به نرخی 873000 دیناری عراقی لبازار کان عراق کردستان برداست کرده تا ساعتی تو مارکم یه ویدیو من خکیتی دکتری کم تر زیادتر به ایتر اما پشت بسته به بازار کانی کردستان چکا براسی جاری وان نرخ جیجیر نیا کواتا اگر سنو جگتی لکومنت اکان بو من بنوسو اگر ایشی چید نیا بلانی کم بیر نسی سبسکرایبی کانال اکان من بکا لایک و شیری ویدیو کان من بکو کومنت اکیش بزیر پیلا تا ویدیو اکی دیکا کارکی شد